سەرەداویشیان دەستکەوت کە بەشێک لە جەستەی یەکێ لەو قوربانیانە لە بن بەردێکەوە دەرکەوتبوو، توانیان دەری بێنن. لە چراوەکە بووە؟ لەناو ئاوەکەیا بووە، یعنی بەس بەشێکی جەستەی بینراوە. دەریان هێنا و بەڵام لەبەر سەختی شوێنەکە داوامان لە تیمی فڕۆکەوانی سلێمانی کرد کە بیان بۆی بتوانین ئەو تەرمە سەرخەینە سەر، لەبەرەوەی بەدەستە ناخرا. ئەم پرۆسەیە بەردەوامە بێ، ئەم تیمانە لێرە ئەمێنەوانێ، ئێمە تیمەکانمان سابتە، تەنانەت بە شەویش لە بنکەی بەرگری شارستانی ماوە دەمێنەوانێ. ئەم چاودێریە بەردەوامە بێت تا سەرەدای ئەوانەی کەشمان دەسەکەوێت. سەختی شوێنەکە و ساردی ئاوەکە و خوڕی ئاوەکە بیزەبت بۆتە بەربەست و ئەمە گەر شوێنی کە وای لەوانەیە زووتر بدۆزێتەوە، بەڵام لێرە ئەوە هۆکارێکی ئەوە بوو کە بۆی کە درەنگ بدۆزێتەوانێ و ئەوانەی کەش لەوانەیە چەند ڕۆژێکی پێ بچێت تا ئیدۆزینەوە. لە عینە ڕۆژەوە کە دەستمان کردو بە گەڕان، بەڵام هیچمان دەست نەکەوت لەم فترەیە. زۆر گەڕاین بە چەند هەلیکۆپتەرێک بە ڕۆژانە چەند جارێک. دواتر کە ئاگادارکران لە بەرگی شاسان کە یەکێکیان سەر ئاو کەوتووە لەو تەرمانە شوێنەکە، بەڵام زۆر زۆر سەختە، تەنها بە فڕۆکە بێ ڕزگار بکرێت بێنتە سەرەوە. بەڵام دەست بەجێ هاتین بۆ شوێنەکە و توانیمان ڕزگاری کەین و بێنین تەسلیم برادرانی سعید فۆریکین. بە زۆر سوپاسی کەناڵی ئێوە و کەناڵەکانی کە و ئەم سایەق تارە و ئەوانە دەکەین کە هەموو ئەم خزمانە هاتوون بە ئیستقبالیەوە و زۆر زۆر مەمنونتانین و ئیشێکی باشتان کردو دەستان خۆش بێ و مەمنونتانین. ئیشەڵا ئومێدە ئەوانیش بدۆزرێن و ئیشەڵا ئەوانیش هاوکاریمان هەر هاوکارمان بن و بێن بە پیرمانەوە و یارمەتیمان بدەن وەک ئێستێ و ئیشەڵا ئەویش دەدۆزرێنەوە بۆی کەسوکار هەموو دڵیان یەکلا بێتەوە. تا ئەچێ وتەیەک دەکردرا زۆر ناخۆش بوو، دوو دڵی بوو، بەڵام ئێستا لە خوای بەس زیاد بێکەوە ئەوە دۆزراوەتەوە. شوکرانی ئەوە یەکەن کە دەستی هیچ کەسێکی تیا نەبوو، قەدەری خوای بوو.